الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على سيدنا وحبيبنا محمد وعلى آله وصحبه ومن صار على دربه ونهجه إلى يوم الدين. خوشویستانم عزیزانم، سلام و رحمت و مهربانی خوای گەورە برجە بەسەر دڵ و دەرونی هەمومان. خۆشحاڵم ئەو جارەش لەو شاشە خنجیلانی خۆتان بە ئازیز و خۆشەویستانی خۆم گەیشتمەوە. خۆشەویستان، ئێستا دەین باسی ئەو مەلائیکەتانە دەکەین ئەو جارە کە مباشرەتەن عیلاقەیان بە ئێمە هەیە. هەتاکو ئێستا ئەو مەلائیکەتانی کە باسمان کرد زیاتر عیلاقەیان بە ئیش و کارەکانی خوای هەبوو. ئەو جارە مباشر ئەو مەلائیکەتانە عیلاقە و پەیوەندیان بە ئێمە هەیە. هەندێک لەو مەلائیکەتانە کە خوای گەورە تەرخانی کردوون، ئەوانە لە ڕۆژی خلقەتی ئێمەدا کە لە ناو زگی داکمان دروست ئەبین، خوا مەلائیکەتێک ئەنێرێ سەرپەرشتی دروست بوونی ئێمە دەکات لەحزە بە لەحزە. سبحان الله، هەر منداڵێک، هەر کۆڵپەڵەیەک کە دروست ئەبێ لە ناو زگی داچی، ئیلا خوا مەلائیکەتێکی بۆ ئەنێرێ و ئەو مەلائیکەتە سەرپەرشتی ئەکا. خوایە ئەمە خوێنە، خوایە ئەمە بوو بە گۆشت، خوایە ئەمە هێستی تێکەوت، خوایە ئەمە دروست بوو گەیشتە چولە دووەمین ڕۆژ. اینجا خوای گەورە مەلائیکەتانی تر ئەنێرێ کە ڕوحی بەبەردا بکەن و پاشانیش دێن ژیان نامەی ئەو پیاوە ئەنووسرێتەوە، ڕزق و ڕۆزی و عاقبەت خێری و شەڕی و هەر هەمووی ئەو ئینسانە دەنووسرێ. سبحان الله. بۆیە پێغەمبەرمان صلی الله عليه وسلم طبعا خوای گەورەش لە قورئانی بۆ خۆی ئەفەرمی: هو الذي يصوركم في الأرحام كيف يشاء لا إله إلا هو العزيز الحكيم. خوا ئەو خودایەیە کە نەخشەتان ئەکا، تەسویرتان ئەکا لە ناو ڕەحمی ئافرەتەکاندا، كيف يشاء، بەو جۆرێک کە ئەو بیەوێتن، کوڕن، کچن، جوانن، ناشرنن، باڵا بەرزن، کورتیلەن، بێعیبن، بەعیبن، ئەو بۆ خۆی خوای گەورە یوسەویڕکم فی الئەرحام، بۆ خۆی تەسویرتان ئەکا، بە خۆی نەخشەتان ئەچێشیتن لە ناو ڕەحمی ئافرەتەکاندا. لا إله إلا هو، بەڕاستی هەر تۆی یا رب العالمین کە خوایەکی تەنها و بێ هاوتا و بێ ندبی، العەزیز الحەکیم، هەر تۆی خوایەکی عەزیز و حەکیمی. و ئیمامی موسلم لە فەرمودەیەکی ئەبی ذەر بۆمان ئەژێرتەوە، دەفەرمی جێم لە پێغەمبەری بوو صلى الله عليه وسلم ئەیفەرموو: إذا مر بالنطفة 42 ليلة، ئەگەر نوتفە کە تۆی پیا و هێلکەدانی ئافرەتە ئەگەنە یەکتری، ئەگەر 42 ڕۆژی بەسەردا ڕۆیشت، یەکسەر خوای گەورە مەلائیکەتێک ئەنێرێ، ئەو مەلائیکەتە هێدی بە هێدی ئەمە سەرپەرشتی و دروستکردنی ئەم کۆرپەلەیە دەکاتن. جا ئەو مەلائیکەتانە بە خۆیان شکڵ و شێوەی دێن خوای گەورە کوڕ بێیان کچ، خوای گەورە دەفەرمی کوڕیان کچ، ئەوان بەو شکلەی بەو ئەمرێک کە خوای گەورە ئەیان داتێ ئەوان منداڵەکە دروست دەکەن. جۆرێکی تر لەو مەلائیکەتانی کە زۆر عیلاقەیان بە ئێمەوە هەیە، ئەو مەلائیکەتانەی کە شەو ڕۆژ دێن و دەچن. مەلائیکەتەکان دوو جۆرن، ئەوانی کە لەگەڵمان دەژین لەسەر زەوی، جۆرێکیان لە نوێژی بەیانی دائەبەزن، ئەمینێنەوە هەتا نوێژی عەسر، نوێژی عەسر دەڕۆن، وەزبەیەکی تر دێن لە نوێژی عەسر دائەبەزن، ئەمینێنەوە نوێژی بەیانی بەرز ئەبنەوە. بۆیە خوای گەورە ئەو مەشهەدەی جێڕایتەوە کە دەفەرمی: وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا. دەفەرموویتن خوێندنی نوێژی بەیانی، نوێژی بەیانی باز دەکە خوای گەورە کە ئەم نوێژە نوێژێکی مەشهودە، ئەی یەشهەدوه مەلائیکەة اللەیل ومەلائیکەة النەهار، یعنی هەم ئەو مەلائیکەتانەی لە عەسر دێنە خوار هەتا نوێژی بەیانی ئەمینێنەوە، حاضر ئەبن لە نوێژی بەیانی،
وهم ئەو مەلائیکەتانەی لە نوێژی بەیانیدا ئەبەزن ئەمینێنەوە هەتا عەسر ئەوانیش هەردووکان لەو نوێژە یەکتر ئەبین و مسلمانانیش ئەبینن. جا بۆیە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە فەرمودەیەکی صحیحی خۆیدا باسی ئەوە دەکات دەفەرموویتن يتعاقبون فيكم ملائكة الليل والنهار دەفەرمێ ئەو مەلائیکەتانە تعقیبی ئێوە دەکەن و دێنە لاتان و بە شەو و بە ڕۆژ يجتمعون في صلاة الفجر وصلاة العصر لە نوێژی بەیانی و لە نوێژی عەسردا کۆ ئەبنەوە ئەو مەلائیکەتانە. پاشان ئەوانەی کە لە نوێژی بەیانی بەرز ئەبنەوە یاخود ئەوانەی نوێژی عەسر بەرز ئەبنەوە کاتێک خوای گەورە پێیان ئەفەرمێ کەیفە تەرەکتم عیبادی چۆن بەندەکانی منتان بەجێهێشت فەرموو ئەڵێن یا ڕەبەنا ئەتەیناهم وهم یصەلون وتەرەکناهم وهم يصلون أو كما قال الرسول صلى الله عليه وسلم أفرمي كاتك كتسوين نوجيان أكرد كاتك كبزيش مان هشت هل نوجيان ذكرت كواتت سنجرينجا براسي إنسان نوجي كاني بزماعت به بتايبتي نوجي بياني ونوجي عصر أمدو وقتا ملائكة كاني كدين تعقيب إيما دكانو لقل إيما دجين لسر زوي أو ملائكتانا لقل من حاضر دا من لمزقوتا كان لوي يكتري أبينا أو ملائكتانا لوي اجتماع دكان ولوي در دستو دوري إيشاكا دكانو تسليم يكتر أكانو أواني كبياني هاتون عصر برز أبنوا أواني كعصر هاتون بياني برز دبنوا جوري جيتر لو ملائكتاني كعلاقي بإيما وهي أو ملائكتانن كروجي جمعة دين لبر درجي مزقفتكان دا أنيشن وكتابي تشيان بيا يك ناوي أم كسانة دانوسن كدين نوجي جمعة حتى كنجي ناوى كان دانوسن حتى ما استسمين برو سلام أكا كسلامي كرت أوانيش دفترك بيك أني نوو جيل خطبة قراءة كرت زبراستي سان دەبێ زۆر وریای خۆی بێ نەکە ئەو وەختی بستە مزگەوت کەما مستە دەستی بە خوتبە کردووە لەبەرەوەی تۆ ناوی تۆ لەم سزلە نانووسرێ لەو سزلە تازە ناوی تۆی لەگەر و مەحرومی لەو ئەجر و پاداشە گەورەی کە خوای گەورە ڕۆژی جومعان دایناوە. یەک لەو ئەجر و پاداشانە ئەوەیە پێغەمبەری خوا ئەفەرمی عەلەیهی سەڵات وسەلام خوای گەورە دەفەرمی جومعە هەتا جومعە لە بەینی ئەو جومعانە لە بەندەکانی خۆم خۆش دەبم ئەمما ئەگەر سزلەکە چۆ خزمەت خوای و ناوت تێدا نەبوو دەی ئەتو ئەو مەحرومی لەو فەزل و لەو خەڵات و لەو هەدیەی خوای گەورە کە کاتێک کەسێک جومعەیەک بکە پاشان جومعەی دیش بکە خوا لە بەینی ئەم دوو جومعانە لە گوناحەکانی خۆش دەبی. لەبەرەوەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام دەفەرمی الصلاة إلى الصلاة والجمعة إلى الجمعة ورمضان إلى رمضان مكفرات لما بينهن کەسێک کە نوێژێک ئەکا هەتا ئەو نوێژەی کە ئەو دوو نوێژەی بە جوانی کرد خوا لە گوناحی ئەو بەینەی خۆش دەبی. کەسێک کە جومعەی کرد بە ڕێک و پێک و جومعەیەکی تریشی کرد بە ڕێک و پێک خوا لە بەینی ئەو جومعانە لێی خۆش دەبی. کەسێک کە ڕەمەزانی گرت و ڕەمەزانی تریشی گرت ساڵی دادێ زۆر بە ڕێک و پێک خوا بەینی ئەو دوو ڕەمەزانە لێی خۆش دەبیتن. زە ئازیزانم ئەو کەسانی کەوە ئەچنە نوێژی جومعە خوا بڕک بە هیممەت بڕۆن بخلق برون زو برون بو اي محروم نبن لو ازلو پاداشي كخواي قورة دايناوة بو پیغمبري خوا عليه الصلاة والسلام افرميت اذا كان يوم الجمعة وقفت الملائكة على باب المسجد دفرمي اقروجي جمعة بو ملائكتان راء وستن لدرقي مزقوتك يكتبون الاول فالاول يك بيك ناويان انوسن چه یەکەم جار هات ناوی دەنووسن چێ دووەم جار سێم چێ چارەم هەمووی ناوی یەکیان ئەنووسن. فإذا خرج الإمام ئەگەر ئیمام هات بۆ ناو مزگەوت و بۆ سەر مینبەرێکەوت بۆ ئەوەی خوتبەی بداتن طووا صحفهم ويستمعون الذكر. إمام مسلم أو حديث روايات كليا فرمي دفتركيان بيك وننينو جولا خطبة قراءة كرن مجموعەیەکی تری ئەو مەلائیکەتانەی کە بەردەوام لەگەڵ ئێمەدان لە نوێژە فەرزەکانن لە وەختی نوێژە فەرزەکان لە مزگەوتێ برایانم لە مزگەوتێ
ئەو مەلائیکەتانە لە مزگەوتێ ئێمە ئەبینن، لە مزگەوتێ لیقای ئێمە ئەکەن، لە مزگەوتێ دوعای خێر بۆ ئێمە ئەکەن. جا بۆی ئەم مەلائیکەتانە پێنج فەرزە لەگەڵمانن لە ناو نوێژەکاندا. دوو زۆرن، زۆرێکیان نوێژمان لەگەڵ ئەکەن، زۆرێکیان تەمەشامان ئەکەن و گوێمان لێ ڕائەگرن. بۆیە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم باسی زۆری یەکەمیان دەکا، دەفەرمێ ئیذا ئەمینە الئیمام فەئەمینوا، ئەگەر ئیمام ئامینی کرد ئێوەش ئامین بکەن. ئەمزان ملاحەزەی زۆر ورد هەیە لێرە، کاتێک کە ئیمام دەرێ غەیری المەغضوب عەلەیهم ولا الضالین یەکسەر مەرن ئامین. هەتا ئیمام وە دەرێ کە ئیمام گوتی ئامین ئەوجا ئێوە ئامین بکەن، هەیە پێش ئیمامی دەکەویتن. براکەم ئەو سونەت نییە. پێغەمبەر ئەفەرمێ عەلەیهی السەڵات وەسەلام ئیذا ئەمینە الئیمام، ئەگەر ئیمام ئامینی کرد ئێوە ئەوجا برێن ئامین. فەرمێ ئەگەر ئیمام ئامینی کرد ئێوەش گۆتانە ئامین، و لەگەر ئامینی مەلائیکەتەکان یەکتری گرتەوە هەرسێک ئامین بزانە کەواتە ئەو مەلائیکەتانە لە وەختی فەرزەکان نوێژمان لەگەڵ ئەکەن. ئەو مەلائیکەتانش ناڵێن ئامین حتا ئیمام نەڵێ ئامین. کە ئیمام گوتی ئامین ئێمەش گوتمان ئامین، مەلائیکەتی خۆش گوتی ئامین، ئەو سێ ئیمامە ئامینە یەکتر بگری خوا لە گوناحی ئەو نوێژکەرانە هەر هەموو خۆش دەبی. سبحان الله، سبحان الله. بۆیە پێغەمبەری خوا عەلەیهی السەڵات وەسەلام دەفەرمێ إن أمن الإمام فأمنوا فإن وافق تأمينه تأمين الملائكة غفر له ما تقدم من ذنبه. يعني سبحان الله، بس آميني ملائكتي لقر آميني إمامك يكتر بقري ومسلمان دو وقت آمين بكن خواهي قولي لو قناحي همو أو نوش خوينانا خوش دبي كان نوشي زماعة دكن لو مزقوتي ده براسي گرنگە ئازیزان. و شتێکی تریش هەندە زاران کە نوێژ دەکەین ئەو مەلائیکەتانە هەر کەسێک تەمەشایان دەکەن چێ ذکر و تەسبیحاتی جوانتر دەکا. پێغەمبەری خوا عەلەیهی السەڵات وەسەلام ئەفەرمی سەحابەیەک دەژێرتەوە دەفەرمی ڕۆژێکیان پێغەمبەر نوێژی کرد فەرمی سەمیع الله لمن حەمیدە. سەحابەیەکی فەرمووی ربنا ولك الحمد حمدا طيبا كثيرا مباركا. ئەوەندەی فەرموو پێغەمبەری خوا عەلەیهی السەڵات وەسەلام پاش ئەوەی کە سەلامی داوە فەرمووی چێ ئەو دوعایەی کرد؟ سەحابەیەک فەرمی ئەمن یا ڕەسوول الله. فەرمی قەسەم بەو کەسەی نەفسی محەممەدی بەدەستە صلی الله عليه وسلم سی و قوسور یعنی لە سێ هەتا نۆی ئەزە سی و سێ سی و پێنج سی و حەفت نازانێت چەند مەلائیکەت مهم سی و قوسور مەلائیکەتم دیت پێغەمبەر ئەفەرمی عەلەیهی السەڵات وەسەلام هەر هەمویان جیهانیان زوو ئەوە دەنووسن و بیبەنە خزمەت خوای گەورە. سبحان الله. جا بۆیە ئەم دوعایە بکەن کە ئیمام دەڵێ سەمیع الله لمن حەمیدە بەڵێ ربنا ولك الحمد حمدا طيبا مباركا فيه ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء من شيء ما شئت من بعد. براسي حمد و تسبيحاتك خوايا، براسي حمد و ثناياك زور عظيمة دري خوايا حمد و سپا و ستایشێک کە لایقی ذاتی پاکت بێ، پاک و بێگەرد بێتن. ئەو حەمد و سەنایە ئەوەندە زۆر بێ بەقەدەر ئاسمانەکان، بەقەدەر زەویەکان، بەقەدەر بەینی ئارد و ئاسمانەکان نایە ڕەب، بەقەدەر ئەو شوێنێک کە بە خۆت ئەزانی ئەوەندە حەمد و سەنای خوای گەورەی بکە. جا بەڕاستی ئەو حەمد و سەنایە زۆر گەورەیە ئازیزانم. ئینسان چەند حەمد و سەنای خوای گەورە بکە ئەوەندە میزانی ئەعمالی پڕ ئەبێ. الحەمد لله تملأ الميزان. پێغەمبەر ئەفەرمی عەلەیهی السەڵات وەسەلام حەمد و سەنای خواکردن میزانی حەسەناتت پڕ دەکاتن، خاستەن لە نوێژەکاندا بە ئەو حەمد و سەنایەت و مەلائیکەتان بینووسن و بیبەنە خزمەت رب العالمین. ئینشاءڵڵا بۆ تەواوکردنی بابەتەکەتان دێمەوە خزمەتتان.